ئەنێ بەس ئەو هیوایەتم ئەوێ کە هیوایەتەکانی ئەو بەدی بێنێ هە لەبەر خاتری ویش ئەنێ ئەو هەندەی ژیانیم هەنێ ئەوە نییە نەکەیتە سەر با ژیانی خۆش بی لە ناو خانی خۆی بڕوات و بچی. یەعنی دەبی من ئەگەر ئاگام لێ نەبێ و لەسەر هەر هەموو شتێکی بەرە بیتەوە. یەعنی ئەم ئەو سێ منداڵانە بەجێ دەرم بە ترسەوە بەجێ دەرم دەرم نەکوو سە منداڵەکم کەوێ یان مندارێک چکۆکە لە کنی هەر خۆی لێدەن بەر ئەبیتەوە یەعنی لەوەندێ ترسم نەکوو مندارێک چکۆکە خۆی لێدا بەسەویدا بەر بیتەوە یان بەسە کچکەی کەمدا بەر بیتەوە یەعنی دکتۆر گوتیە لە 35 سالی ئەگەری هەیە 100% بکەویتە سەر جێی یەعنی ئەگەری هەیە لە لاق و باسک بکەوی بکەویتە سەر جێی یانی ئەو ئەبینین کە بەرە بی تۆ لەسەر جەرم خوایە بەس حەنە لە کرێچایەتیم ڕزگار بی هە لەبەر خاتری ویش یانی ئەو هەندەی ژیانیم حەنە ئەوە نییە نەکەیتە سەر جێ با ژیانی خۆش بی لەناو خانی خۆی بڕوات و بچی یانی بەس ئەو هیوایەتم ئەوێ کە هیوایەتەکانی ئەو بەدی بێنێ معنی معاشم ناوێت لە خوای بەس زیادی معنی بڕێک ئەگەر ئیشێ بکەم ڕێک باشم بەس ئەگەر ئەم بچمە ناو ماڵی منداڵی خۆم هەم منداری خۆم ئاگام لێ بی هەر هاوسەرەکەم ئەتوانم ئاگام لە هاوسەرەکەم بی ئەگەر بەر بیت یان حاڵەتێک ئاگر تێ بەربی لە ماڵم غازە ئاگری تێ بەربی ناتوانانی ئەو منداڵم باتە دەرێ.